خەریکی چیە؟ ئەوە چ دەکەی؟ ئەوە چ دەکەی؟ ئەوە تێلە چیە؟ خۆ ماسی ناوی ئەوە چیە؟ ئەو پەردانە چی؟ کورە پەردەی چ؟ تەواو نییە. کورە ئیشەکت نەکردێ بە ئیش بچی. کاکە لۆ ئەوە لۆ. چیە؟ چ عەیبی هەیە ئەوە؟ کورە وەڵا قول عەیب. ئەوە تۆ هەموو ئیش نییە؟ لۆ ناچی بەو عارەبانەت وەگرتیە؟ کاکە عەزم لێ عاف. عەزم لێ. بڕۆ بڕۆ ئەوەتە. لا جێ شت دەشێ بە خودای ئەو هابوو. کورە جێ دەشێ ناشێ فقیر و زادەم. دای. کورە بە قورعان معتەلی کردم. بابزانم بەیتارە شتە بەیتارە شتە چ نابینەوە. ئەی هاوار. کورە من چم لە خۆم کرد؟ دەبی دارا لە چێ بی دارا؟ ئابڕوە یارم باولان جاولارە ئەی وەی زارە گیان دیدام زارە. هیلاکم دەبی مەولود لە چێ دەرەبی بێ بڕەکم یارمەتی بداتن. دارا قەومایە بە قورعان قەوما. بە قورعان قەوما. کورە قەوما. برێ خێر چ بووە؟ کورە خدر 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 نازانم نە لاقیشکا نە دەستیشکا. خۆ سەلامەتە. کورە تو کەسە چ بێ نازانین بەیتارە شتە زوو زوو. ئیشەکە کو بوو کو بوو ئیشەکە کو بوو. کورە فەردەکە ڕاست بەربەوە بەخۆ بە فەردەکاوە بەربەوە. کاکە لۆ بە زۆر ئیشت پێ کرد کاکە خۆ سەلامەتە. ئێ کورە هەر ئەمن ئیشەکە دەکەم نازانم لۆ خۆی هاوێشتن بن فەردەکای. کاک ڕەسوول هەیە بەیتارەکی زۆر باشە ئەو خەرکە. کورە دەزوو بە کورە دەزوو بە وەرە لەگەرم وەرە لەگەر کورە وەرە لەگەرم وەرە. کاکە ئەوە هیچ لەشی ساغی نەمایەوە چ ئیشەکی قورست پێ کردێت؟ کورە ئەوە هادەوە ئەو کایە بەسەدا بەرێ. کاکە ئەو فەرنە بەخۆ بە کایەوە هاتە خوار. کاکە تۆ بە قوربانی ئیشەکەت کردیەوە بە زۆرە لۆ ئیشت پێ کردیە. کاکە زوو بە زوو. کاکە زوو بە زوو. کاکە وەرە دەستم لاقی چەند دەریتەوە؟ بیهینە. کورە کاکە وەرە پشتێکم کاکە وەرە پشتێکم کاکە وەرە پشتێکم کاکە. پشتێکە کورە لە پشتێکە. خدر کورە ڕاوەستێ کاکە دارە ڕاوەستێ ئیشەکەم ماتەل بوو. کاک ڕەسوول کار و کاسبیت ئەو عامە. وەڵای کاک جەمال وەڵا برێم چ کاکە دیارە خوای گەورە ڕزق نادەن نە کەس دەستی دەشێنە پێی دەشێ ئیشەڵا کەس دەستی ناشێ ئیش بەمە نابێ بەس ئەمە لۆ خزمی خۆمان و لۆ برادەرانی خۆمان ئەو ڕاوەستاین دەرکەمان کرایتەوە کارە بێ ناوچکە بێ لۆ بینەوە پێشکای لۆ چاکەین پێ سوڕای بێ تۆپانێ. باشە دەستی وەستایت هەیە؟ الحمدلله لە خوای بەزیابی. یعنی ڕات لە خۆتە؟ ئارام لە خۆمە ئیشەڵا زۆر شتمان کرا بە خیالی بانێ نازیعەتی نایە. ئەرێ والله. يا الله وش كاك يا الله يا الله يا الله يا الله كورە خدر. وش كاك ولولا. السلام عليكم. سلام يا خو بخير بي. ئەو ئەتوو بەیتاری؟ بەرێ. یاخوا خەل بەساغ. لەسەر دیواری بردووە لە چێ بردووە؟ ئیشی قورسی پێ کردیە کاک مەولود. فەردەکا بوو فەردەکا. بە فەردەکای ولا؟ قورس بوو. ما شاء الله لا حول ولا قوة إلا بالله. نازانم هەر دەرێ دەستم دێشی لاخەری. ئەی هاوار. ماشي ماشي. دەست سووکە دەست سووکە. چنە چنە. خوا دەست سووک بیێ. کاکە لەم تون بگرە با ئێسکە نەگەردە. ئەوە ئێرە تەقەرەکە پشتی ئێشکی هەر ئێشکی شکایە. لا حول ولا بزانە چی لە من کرد بزانە بزانە ئیشەکی بە تەواوی ناکە. کاکە تو ئیشی قورس پێ بکەی ئەو عارتە. کاکە خۆ خەمی منی نەبوو. نەیبوو. ئیشەکەی خۆی بووەوە. ئەدی. خوا باشی لۆ بینەوە هێزکەکان بەرامبەر یەک بی، بەرامبەر یەک. ئەو شکایە. والله برام کردە برشکە. ئەو بەیتاری ئەو گوندەیە خەرک زۆر دێتەکنی تەعەمول بکە ئینشاڵڵا چاک. هاوار مەکە هاوار مەکە هاوار مەکە. هاوار مەکە سەبر بگرە. کاکە نەمزانی نە شەوە نە ڕۆژە. دارا یا ڕەبی خوا خێرت بنووسی. دارا. خزمەتم کاک مەولود. ئەرێ وەڵا کاکە ئەو چاوی ترم هیچمان نەما. کاکە بەخوا برام نیرە کوشت. کاک مەولود خیری کۆبالو هەر پێسمەوە لە بۆی گردە بر دەست شکایە کاکە گردە بر. یا الله. ڕەحمەت خوا دانێبی. سەبرت هەبی سەبرت هەبی. ئەوجا من دەمێ ئەوە بە چەندی چا دەبی؟ والله چەندی دەخایەنیەوە؟ بەخوای 15 ڕۆژ دەخایەنی. ئافتە وەی لێ بکە بە سەعات و نیوەشکە ئیشم هەیە چاوەکەم. دەزیلدان نییە ئەو شکانە گردە بر شکایە چاوەکەم. ئەدی گردە بر بر چییە؟ گردە بر هەر دەست شکایە کاکە. ئەدی یعنی بە 15 ڕۆژ چا دەبم؟ 15 ڕۆژ ڕێک ئینشاڵڵا تو مراجعە بێ شێوە نەبوو. بەخوا لە 15 ڕۆژ کە خانی بوو، خانی بوو. کابرا ناخۆی بێ بچم پێ زیاتر پێ. ئەو پێش ئەزێ دوخاتێ پێ کابراشکە بوو بە پاش کاکە. ئەرێ والله. قورس مەسە. لا حول ولا وەی قوة وەی إلا وەی بالله. وەی وەی. يا الله يا الله. سەبر بگرە. بەسە. بەسە سەبر دەنگت بگرە. نێ. کاکە ئەو پێش یادە جێ پێش نەبوو. بەخەستی وە دەکەی بەخەستی وە دەکەی. کاکە دووەمان لەسەر پشت درێژ کەن. ئێ. ئەزێتن لە دەستی. سا ڕۆژ کە بێن لە بۆ شل دەکەمەوە. ئەو تونم بەستە تا یەکتر دەگرتەوە چا ڕۆژکە بێن بۆ شل چا ڕۆژکەش بین ئا لە بۆ شل دەکەمەوە باشە کاکە وەزە تخوا ئەوەندەی دێ نییە من کاکە ئەوەندە لێ دی کاکە دی کو براتا دی خۆ ئەدی لە گۆرە فرە نادە برای من کاکە خۆ خەمی فێر لە من منی نییە دەکا، بە فێر. خوای ئێستا. نانەوە فرێ خوا گەورە ئەو قەزا و قەدەری هینا چەکەی گەنە ئەی ئێستا بە من باوەڕ ناکا بە خوای کاکە ئەوە. بیبەنەوە چاوەکەم بە بیبەنەوە خوای کاکە ئا، ئا. چانێ زانا، بەشدارەوە لە سوارێژی پێشە کردی. چ دەرێ؟ هەستا هەریگرە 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 یا الله ئەی یا خوا بەخێر چاو. باوە 3-4 ڕۆژە قەلبم خۆش نییە. دەبی ناوکردنەکەت بی کوڕم. وەڵڵاهی نازانم بەس 3-4 ڕۆژە قەلبم خۆش نییە نانم بە جوانی پێ ناخورێ. چی گرانتر گرتیە؟ وەڵڵاهی چم هەر نەگرتیە. ماوەڵا. دەی بچێکن کاک مەولودی دەرن بەیتارەشی باشە پێ دەزانیتن بەویش ڕۆژ برایەکەی خۆی بردیە زۆر باشە ئێستا دەرێن. لۆ بەیتار هەیە لە گوندی؟ دەرێن هەیە. ئەی وەڵا جە سەردانە چی دەکەین لۆ؟ دەچین دەست باش. تەمەشایەکم بکا و بزانم چمە من. دە باستە بابسین. یا دەی الله. ئەڵا با بچین سەردانە چی بکەین. کاک مەولود خدری برات کوێ ئێستا باشتر بووە؟ کوی باشی کوی ئەحواڵت؟ والله الحمدلله بەیتارە چیگە لەگەلە باش بوو. ئێ کاکە ئەرێ ئاگات لێ بێ ئەرە تو هەر ئەو برایەت لە پاش مردنی بابێت هەر ئیهتیمام بەوی بدە. ئێ کورە هیچ شتی قورسی پێ مەکە ئیشی قورسی پێ مەکە جارێ لاواتم لەگە دەکا کە لاوات ئەو بەوی وابی سار دوازەی مانجە ئەو دارو لەفافەی بەدەستی وەبیت. قەیدی ناکا توش ئاگات لێ بێ و ئێستا خۆ باشە الحمدللە. ئا باش بووە لە خوای بەزیاد سانیە و بەیتارە باشە هەیە لێرە. الحمدللە سوپاس بۆ خوای. ئەرێ واللە ئەرێ واللە دەستی توش خۆش بیتن. ئەمن لە خزمەت چابیتن هەموو دنیای دێنیتن. گوتم ئەو بەردەرکەی بڕەک چاکەم. چیتیە تو معدە لە بەردەرکەی خەریکی ئەو بەزمەی. علیکم السلام و رحمة الله. باشی با کاکە. بەخێر بێ. با کاکە کوی باشی. باشی باشی حاڵتان باشی. ئەرێ خدری برات کو ئێستا؟ وەڵڵاهی زۆر زۆر باش بوو تازە لەگە ئەوەش باسمان کرد لەگە کاک دارای. ئەرێ وەڵای زۆر باش بوو بەیتارەش زۆر زۆر باشە. خێر. وەڵا وا کوڕەکەم سەر و دری هەر تێکەچی نازم ناوچکەتیە نازانم سەری کەتیە هەر سەر و دری تێکەچی. قەلم خۆش نیە قەلم هیچ قەلم وەڵاهی خۆش ئەو نیە. جەوا چێ نارێ دەبی ناوچینەکەت بی؟ وەڵاهی ئەو جەگای یەکەشی باش پێ دەزانی. وەڵاهی من لێ نازانم بەس ئەگە دەرێن دەچینەکەن ئەو بەیتارێ بەیتارە چی باشە. وەڵا عەزمان لێ ئەگەرمان ئێ دە وەڵاهی ئەو جەوا با ئەو خێرەش بەم ببڕێ. داڵە با بچێ فەرموو فەرموو مام کاکە. بڕۆ پێش بکەوە. فەرموو فەرموون فەرموو کاکە فەرموون. با بنەمارێ یا؟ فەرموو کاکە فەرموو. وەختەشی چاک بوو مام کاکە. فەرموو. السلام عليكم. فەرموو سلام ورحمة الله السلام عليكم. سلام ورحمة الله وبركاته. فەرموو. بەخێر بن سەرچاو فەرموون. یاخوا بەخێر بن سەرچاو یاخوا بەخێر بن. چیاتان نەخۆشن کاکەم؟ ئەمن نەخۆشم. چ دەکاکە؟ وەڵای ماکە قەلم خۆش نییە. قەلب خۆش نییە. قەلم خۆش نییە. چەند بێتاقەتم. چەند ڕۆژ دەبیتن؟ دوو هەفتە دەبیتن. نانم زۆر پێ ناخورێ. هەست بە چ ناکەی؟ شنگ و تاقەت، شنگ و قوتم نییە، هیچ قوتم نییە. قوتم نییە. قوتم نییە. داسە با ناوکەت فحص کەم بزانم ناوکە نەکەی کاکە. ئەدێ ئەو پشتێنێ بکەم یان نەکەم؟ پشتێنەکە بکۆ، بکۆ. ئێ دەکەمەوە. دەرێ ئەوەیە بەسایت کاکە. بکۆ. پشتێنەکە بکۆ کاکی برای. لێرە لۆم، سەر لەو لاکە پێت لە لای من کاک. باشە، با ناوکە لۆ بینمە کاکی برای. ئینشاءاللە. کاکە هەموو لایەک بەخێر بێن. سەرچاو. کاخۆ بەخێر بێن. خارە ئەوە ناو دەکەوی؟ بەرێ، بەرێ. چی دەکەوی؟ ناتان بینەوە؟ دەکەوی ناو کاکە. یا بسم الله الرحمن الرحیم. پێ زۆر کە ئەڵێم برای خۆم. یا اللهم صل علی محمد. بسم الله الرحمن الرحیم. ئەی بابا، ئەی بابا، ئەی بابا. ئەو چەند ڕۆژەکە دێ کاکە؟ ئەو کرا خراپ بە سەدرت داکە دێ برای منەوە. سێ هەفتەیە قەلم خۆش نییە، هیچ خۆش نییە قەلم. الله اکبر. نانیشی باش پێ ناخورێ. نانی پێ ناخورێ. بسم الله الرحمن الرحیم. ئەی بابا. ئەی بابا، ئەی بابا، ئەی بابا، ئەی بابا، ئەی بابا، ئەی بابا. چەند چەند ئەو یەک قزەوەی خۆ بگرێ ئینشاءاللە. کە دەستم دە برای خۆت با دەست فعاسکەم. پێ خۆ درێژکە، پێ خۆ درێژکە، پێ خۆ درێژکە. واو، کاکە و لای دایە براوە. لای دایە. ئەی بابا، ئەی بابا. ئەی بابا. ئەی بابا. بسم الله. دەستە برای خۆت، دەستە برای خۆت. زانا؟ ئای ماشاءالله. دەست خۆش بی. سادە بم ئینشاءالله. ئینشاءالله کە دەستە برای خۆت. یا الله ناوی تو. ئای دەست خۆش بی، دەست خۆش بی. شبای ئینشاءالله. ئینشاءالله قرپە ژێنیەوە بەردەراتن کاکێ برای. دەست خۆش بی. ئەو لۆ لادە شەکی برایان دەکرد یەکم بار دەکرد لە باتی من داران. وەڵای نازانم. بۆ نشتگران وەردێتی، یانە ساتمەی وەردێتن. دەشبی لۆ لاتیان. دوو سێ هەفتەیە قەلم خۆش نییە، هیچ خۆش نییە. ئینشاءالله خوا شفات دا. ئینشاءالله، ئەو ناکەم ئینشاءالله. لۆی ناجێ، بەشتی گران هەر مەگرە. دەستەکان بەسێوارە خۆش. چیەوە برێسکەش لەسەر پشتی خۆ بەستە لەسەر ناوچێ. یان سەرکە پیازێک بی بم پیارەشتان سە ئەوەشی لە من سەفێکی بیوەستا هەتا سبەی عەسرێ. باشە یاخۆ بەخێر بێ. خراپ نییە بەستمەوە. نانا زۆر چاکە ببەستەوە. یاخۆ بەخێر بێ سەرچاوم. ئەدێ برادەران نسیتیانەوە برادەرانە فەرموون. ئەمە هینایەتمان لە ڕێی کاک مەولودی گوتی بەیتارەکی باش هەیە. یاخۆ بەخێر بێ سەرچاوم. براکەم چابوو گۆتم ئەوانەش هاتن پرسیاریان لە من کرد گۆتیان ئەتوو بەیتارەکی باش پێ دەزانی. یاخوا بەخێر بێ سەرچاوم. منیش گۆتم وەڵی مام ڕەسوول بەیتارەکی زۆر زۆر باشە. برایەکەم لە کنەوی چا بوو لاقی وەرگەڕابوو هینایەوە چای کردەوە. دەستی چا بوو دەستی تاوەی ئەوی کردووە دەستی. لەفاف و مەفاف نەما. الحمدللە یاخوا زۆر زۆر باشە. نا نا ئیشاڵڵا دەستی شفایە. دەستی شفایە ئیشاڵڵا. دەستت خۆش بی. با لە بۆمەت بێ لێ. یاخوا بەخێر بێن. یاخوا بەخێر بێن سەرچاوم. بڕۆنەوە خوا خێر بێ. یاخوا بەخێر بێن سەرچاوم. دەستت خۆش بی. یاخوا بەخێر بێن یاخوا بەخێر بێن. دەست خۆش بی. سەرچاوم. زۆر بەخێر بێن سەرچاوم. ها کوڕم وە چ لاتیە؟ وەڵا بابە لە تۆپانی لاقم وەرگەڕایە. لۆ؟ وەڵای سوانم لاقم کو؟ وەرگەڕا. خو نشکایە؟ وەڵا بزانم وەرگەڕایە چۆکمە. بەس وەرگەڕا بی ئیشاڵڵا بەس نشکابی. وەڵا بزانم کەی ڕستی وەرگەڕانەکەم وەرگەڕایە شکنێ. چۆکمە چۆکمە. دە وەڵا بێ تارف بێزام لە گوندی باب زدمە کنو بێ تارف زانی سەرێ. ئێ دەوەرە بابە لاق دەست باشان کوڕم دەی. یا الله خوایا. صبر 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 کاک صبر صبر. ئەبرێ ئای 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 لاق. مفتای لەکەدانی. خۆ باب بزاد ڕقم شم هەندێک وەڵا بابا پێ ناکەی. بەس لە توپانی غار دەدەن. ئەوە چێ کاکە فەرموون ئەوە چێ برام یا الله یا الله لا حول ولا فەرموو کاکە فەرموو ئەوە چ خێرەوە؟ داینێ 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 دانیشە کوڕم دانیش دانیشە دانیشە یا الله یا الله یا الله دانیش کاکە دانیش ولو گەنجۆ لادێ کاکەوە تۆپانێ تۆپانێ کاکە تۆپانێ مەکەم برام خۆ بەش کورە وەڵڵاهی نازم برا ئای تۆپانێ ئەمە کوشت تۆپانێ شەو ڕگاردە تۆپانێ شەو ڕۆژ تۆپانێ خراپ وەرگەڕایە پێی والله خوای کە دەشکا نەگرێت بەخۆت مادرێ با مادی بەس خۆت کەی دەمارێ سێمان نمارێ بکەین نازجێ تا تۆ برادر منادە قڕان کورمان بخوای بخوای برا چەند خۆر مۆر برادرینە لاعیبە لاعیب چمان دەکا بەس بیلۆم ناخوادی بگرە بین بۆ جێ لە بۆی یاڵە دەی ئای تەقی تەقی إلا ولا قيت بس قاد كاي كشي بشي بشكو تكين ماري کاکە دوعای لەمە کە برام ئەولاد أولاد أولاد الإنسان أولاد كان بقصي داشان كان مقصي شيء كان کاکە گیان ئەتوو مەرێ هەزار کەسێ 50 مەلا و شێخی دەکاتە ئەولادە ژێبینێت لۆ لە ئەولادی خۆ بێزار أولادي وهاي ناري أولاد شيء صالح أو صالحة معدل توباني توباني اسمه ئارازوی تۆپانێ ئارازوو چ بکەین عەزیز تۆپانێ عمري وأرازو نمني ئای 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 من داری ئەوڕۆ هەموو هەندێک دۆ کراوەتی تۆ ئارازوی تۆپانێ و ئارازوی کۆتر و ئارازوی نازانم چی و فەیسبووکە و داخل نشکای نەشکایە بەس سوورایە ئەوەی نامەجێ خۆی ئەزیشم پێ دەسەر زۆر حالە لۆ بە من دیواری کاکەوە هیامۆ جێ خۆی بە زۆر خۆتی نەدا سەری باش کاکە ئەد چی نەکەی چی چی بکەین؟ بەخوای چی نەکەی هێوارێ بردا چ مندانان نیوە نمەکە شلۆدان لە بە زەیت زەیتون چەوری کە پەڕۆکە ژۆی بەسیتن زەیت زەتون زەیت زەیتون و نیوە نمەک باش کاکە ئیشاڵڵا بەرانی نامێنێتن باشە دەست خۆش دەست خۆش خالد چاو یاخۆ بەخێر بێت بەناگری بگرە با زۆر پێ خۆدا باشە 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 یاخۆ بەخێر بێت چاو یا الله یا الله یاخۆ بەخێر بێت چاو. بالا کورە ئەوە چیە وەڵڵاهی هەمی هەمی ئەوە زەمانی داستون ماستونیان تۆخەم یا الله سلام عليكم. قال باي بام كوي. والله قال قليبلت. وەرە هەتی وەرە بەتانە بەرەو دیوارە بێ قیمەت. ئەوە چی ئەو منداراتیە؟ حێو ئەو بابە هاوی کوڕ ئەو هاوی وەلا خۆشمان کرد گلەی لە چێ دەکەی قالە بە مندارە ناچی وەی خوا ئەوە چیە بابە منداراتیە؟ قالە ئەوە منداراتیە؟ ورە مندارە لۆ عمری پیرە ئەوە دەبێت پیرە مەڕەشی هەیە وەرە کەربا لە مێژ بوو تۆپێ بکوڕم ئەو 2007 2007 کورە بابە خەم و شەرمتان بەخۆنی و هاتیمە گلەی لە کنە تو دەکەم لۆی. ئەوە دەزانین چی کردیا؟ چم کردیا؟ لە دەرکەم دایە دەرێم بابت لە مالێ دێتم بابم کێیە؟ کاکە هەیە ئێستا بابە ئەوە ئوسلوبیتی بەس خەتاوی نییە خەتای تۆ. خەتای تۆ نییە. خەتاوی وەڵا بابە پێ ڕادەبواردم. جوان تەربیەتی بدەی مندار ئەوها دەرناچی. ئەوە ئەتو. کەرە بابە منداری خوێ چێ مندار. ئەستا بڕۆ ئەستا. لیدی ها بە هۆپار لیدا باش تخوا باش. هەی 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 بەلەنجە. ئەرە بەس بووی؟ وەڵای ئەوەی ڕاستی بی گۆتم سەرەکت لێ بدەم. کورە لە خۆم سەرم دێشە بەس با بکە لە شوێنێ دە کوێریش مان کا یای یا یا. کورە دەرێم هاتبووم بێمە کنت. وەرە پەرداخە ئاو شێ بینە وەرە. وادەینێ وادەینێ. وادەینێ وادەینێ. تێنا قوڕبم. ئیشک بووە. ئیشک بووە. بەس سایمە. ئەتو ڕۆژ خوشترین خەز ناکەی خەز ڕەحمە لە بابت. بەخوا ئەوێ دەرێ هەرامەکە بە هەرامەکەی نەچین وەک عەراب. ئەوە چییە؟ ئیش بە من نییە دەردەدەی. کورە تێداتی شێخە تێداتی ئەو های لێکە لەوانەیە پتک پتک پتکەک بێ مەسەلە بێ. ئەتە خود دنیا کاکە ئاو نایە سێ ڕۆژ جارەکە ئەو دوو کەسە لە مارێ من نادە وەرە بێخی بەدوای ئەو پەرداخاوی بەرە وەرە ناخۆ دیارە تێنی نییە. کورە دە هەر مەخە هەتی. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. ئەرێ وەڵا هەتی. کوری بابە خەتای تۆ خەتای تۆ ئەتو لەوێ خراپتری غێر ئەوە ئاوێنەی تۆ غێر ئەوە ئاوێنەی تۆ ئەتو چ بکەی ئەوە ئەوها دەکا ئەها. مایک ئازادە. مایک ئازادە وەنیە؟ بەرێ بەرێ. ئەگەر پیاو بی کوڕی پیاوان بی ئەوە گۆپار هەستم قەلبی شکێنێ. کەرە تە خۆت پێ چێ. بەسە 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 ئەگە پیاو بی ئەوەندەی بەسە وەلو ئەگە پیاو بای ئەوها نەدەکرد. لێی گەڕێ لێی گەڕێ خەدای داشتی ئەگە داشتی تەربیەتێکی جوانی دابا سەحابە بۆ حارێ نەدەگە شێخە شێخە وعدەیەکی بۆ تێخ. ڕاست.